تەماشا ئەکەی زاوا دوو لە ڕی بەڕێزتان ئەوەندە بێ شەرمە بە بەرچاوی کامێرا و بە بەرچاوی ئەو هەموو خەڵکەوە ناوچاوانی خێزانی ماچەکات. ئەمە کارەساتە. تەقلیدی ئەوروپا ئەکەم، ئەوان ناوچاوی نێوچاوانی خێزانیان ماچەکەن، منیش ماچێکم. واللهی ئەوە ئەو پەڕی بێ ئەدەبێ دوو لە ڕی بەڕێزتان. ناوێ بڵێ حەڵاڵە. ئەی باشە کاکی گیان حەڵاڵە، دەی چۆ لەگەڵ ژنەکەدا لە بازاڕ ماچ ماچێن کە ئەبێ خێزانی خۆت نییە، حەڵاڵی خۆت نییە، بەڵام ئینسانی بێ شخصیەتی خۆی پارێزی. پیاوچاکان شتێک شخصیەتیانی بشکانیان نەیانە خوارد، خۆیان لێ پاراست. با حەڵاڵ بێ، حەڵاڵ شوێنی خۆی هەیە. ژنەکەت حەڵاڵی خۆتە، بەڵام لە کوێ بێ لەگەڵیا بیت. جاران کچ و کوڕ زۆر شەرمیان لە باوک و دایکیان دەکرد، زۆر شەرمیان لە بەتەمەنەکان دەکرد. پیاو بوو ڕیشی سپیە بوو لە ڕووی ناهات بڵێ باوە ژنم بۆ بێنە، کچیش بە هەمان شێوە. ئێستا کچەکە بە بەرچاوی باوکیەوە لە شایەکەی خۆیان هەڵەپەڕێ، بە بەرچاوی براکەیەوە هەڵەپەڕێ، داوا ئەکا ئەڵێ باوە من عاشقی فڵان کەسم بۆ نایاڵی شووی پێ بکەم. کۆ ئەو ڕێز و حورمەتەی جاران کە لە دایک و باوک دەگیرا؟ ڕیش سپیەکان ڕێزیان نەماوە. مناڵێکە تازە پێگا عمری 15 ساڵ 17 ساڵ 18 ساڵ 20 ساڵە، خۆی لە باو باپیری بە عاقڵتر ئەزانێ، بەڵام ئەوەی عەقڵ بێ تیا نییە، زۆر جار هیچ نازانێ، باوکی بە دواکەوتووە زانێ. بە ئاشکرا دەبینیت مناڵەکانیش تەمەنی 15 ساڵ 16 17 ساڵە بەرامبەر باوکی وەساوە ئەڵێ من شوو بە فڵان کەسەکەم. یعنی بەم شێوەیە ئەمە کارەساتە کە ڕێز و حرمەتی گەورە و بچووک وەک جاران نەما. جاران کاتێک کە بیرمان دێ کەسێک کچەکەی شوویە کرد یا خوشکەکەی شوویە کرد خۆیە شاردەوە، پێی عەیب بوو. ئێستا ئەبینیت کچەکەی شووی کردووە، خوشکەکەی شووی کردووە، لە شایەکە هەڵەپەڕێ. یعنی وای لێ هاتووە. جاران ئەم شتە عەیب بوو، ئێستا مۆدێلە. بۆی ئەم شتانەش کە ئێستا عەیبە چەند ساڵێکی تر مۆدێلە. ها پەلەمەکەن، چونکە ئەم جیلێکە پێگەن خەتەرن، زۆر ترسناکن. خوای گەورە هیدایەتیان دا. بۆیە تەماشاکەی زاوا دوو لە ڕی بەڕێزتان ئەوەندە بێ شەرمە بە بەرچاوی کامێرا و بەرچاوی ئەو هەموو خەڵکەوە ناوچاوانی خێزانی ماچەکات. ئەمە کارەساتە. تەقلیدی ئەوروپا ئەکەم، ئەوان ناوچاوی نێوچاوانی خێزانیان ماچەکەن، منیش ماچێکم. واللهی ئەوە ئەو پەڕی بێ ئەدەبێ دوو لە ڕی بەڕێزتان. ناوێ بڵێ حەڵاڵە. ئەی باشە کاکی گیان حەڵاڵە، دەی چۆ لەگەڵ ژنەکەدا لە بازاڕ ماچ ماچێن کە ئەبێ خێزانی خۆت نییە، حەڵاڵی خۆت نییە، بەڵام ئینسانی بێ شخصیەتی خۆی پارێزی. پیاوچاکان شتێک شخصیەتیانی بشکانیان نەیانە خوارد، خۆیان لێ پاراست. با حەڵاڵ بێ، حەڵاڵ شوێنی خۆی هەیە. ژنەکەت حەڵاڵی خۆتە، بەڵام لە کوێ لەگەڵیا بیت؟ هەموو شتێک سنووری خۆی هەیە. بۆیە ئەمە حاڵی کۆمەڵگای ئێمە بێ، چاوەڕێ چی بکەین براکەم؟ چاوەڕێی خراپە بکەین؟ هەموو ڕۆژ بە چاوی خۆمان خراپەکاری دەبینین.